لە بەرزان سەبارەت بەو ئاڵۆزێنی کە ماوەی چەند ڕۆژێکە لە ناوچە کێشە لەسەرەکان یاخود ناوچە دابڕێنراوەکان هەیە. هەروەها هەڵوێستی پەرلەمانتارانی کورد و هەڵوێستی داهاتووی حکوومەتی هەرێم و پەرلەمانی کوردستان بەرامبەر بەو ئاڵۆزێنە ئێستا ڕاستەوخۆ لە ستودیۆکانمان لە هەولێر حاکم سەلاح باپیر چاودێری سیاسی لەگەڵماندایە بۆ تاوتوێکردنی ئەم پرسە. کاک حاکم شەو باش، سرەتا دەمەوێت لە تۆ بپرسم. بێگومان مێژووی چەوسانتنەوە و زڵم نواندن بەرامبەر بە کوردانی ناوچە کێشە لەسەرەکان مێژوویشی دوور و درێژی هەیە. بەعز لە سەردەمی خۆیدا بە سیاسەتی تەرحیل و تەبعیز زڵمی لەو کوردانی ئەو ناوچە دەکردووەروە عەرەبی هاوردی بۆ دەهێنان لە شوێنی ئەوانی نیشتەجێ دەکرد. بەڵام دەبینین لە ئێستادا جۆرێک لە سیاسەتی تر بەرامبەر بە بەو کوردانە و بەرامبەر بەداجی کردنی ئەو خانووم مڵک و ماڵی ئەو کوردانە لەوێ دەستی پێکردووە. ئایا ئەمە هەمان سیاسەتی شۆڤێنانەی باسە دووبارە بێتەوە یاخود دۆخێکی تری زوڵمە بەرامبەر بە کوردانی و ناوچێ؟ بڵێ شەو باشکاک ئەمان سڵاوی ئێوە و سەرجەم بینەرانی گەلی کوردستان لە هەر کوێیەکی دنیابن. سەبارەت بە پرسیارەکەی بەڕێستانە وەکو چۆن دەزانی ئێمە لەم ناوچانە مێژوێکی دوور و درێژمان هەیە لەگەڵ حکوومەتی ناوەندی کە بە درێژایی مێژووی گەلی کورد لەم ناوچانە ناوچەی کێشە لەسەرەکان تاکو ئێستا کە بەناو مەشهور کراوە. بەڵام ئێمە بە درێژایی حکومڕانیەکانی حکوومەتی عێراق ناوەندی و ئێمە گەکو و گەلی کرد زۆربەی کێشە کارمانەوە زۆربەی دانیشتنەکانی مفاوەزاتیشمان لەگەڵ ناوەندەوە کێشەی سەرەکیمان ئەو ناوچانە بوو. بە تایبەتی ناوچەی دابڕاندراوەکان چەندین جار لەگەڵ حکوومەتی ناوەند شۆڕشی کورد کەوتووە مفاوەزات. بەڵام هەر کێشە سەرەکیمان ئەو ناوچانە بوو کە بە تایبەتی ناوچە دابڕێنەوەکە بە تایبەتی شاری کەرکووک و قودسی کوردستان و هەروەها ناوچەکانی دیکەشەوە. ئەمە پێما ئەبینی کە لە ماوەی چەند ڕۆژی ڕابردوو یان بڵێم لە مانگی ڕابردووە چەندین کێشە سەری هەڵداوە لە ناوچانە بە تایبەتی ناوچەی دەشتەکانی قەراز و کەندێناوە کە لە منتیقی مەخمور و هەروە ناوچەکانی کەرکووک و منتیقی دووز و پەلکانە ئەوانە و هەروها لە هەما کاتیش لە ناوچەی خانەقینیشکەوە چەند ڕۆژێک ڕابردوو ئەبینی بۆ هۆی ئەوەی پشێوی نانەوە لەم ناوچانەوە زەرەر و زیاد گەیاندن بە خەڵکی کورد لەم ناوچانە سوتواندنی بەرهەمەکانیەوە ساڵێکە چاوەڕی بەرهەمەکانیانەکەن کە بیتەوە سەر واقعی حاڵ ئەم ناوچانە بە تایبەتی ئەو شوێنە جوگرافیانە یاخود ئەو زەویانەی کەەوە مڵک و ماڵی ڕەسەنی خەڵکی کوردن. بەڵام بە هۆی تەحریب و نەگریسی ڕژێمی ڕابردوو کە بە هۆی ڕژێمی بەحسەوە ئەو ناوچانە کە لە کاتی خۆی عەرەبی هاوردە هاتووتە ئەو ناوچانە توانیەتەن دەستەڵات بەسەر ناوچاندا بکردن بە هۆی زوڵم و زۆری بەعسی ئەو کاتیەوە ئەم ناوچانە لەژێر دەستی کورد دەتێنراوە. بەڵام خۆشبەختانە لە پاش ڕاپەڕینەکەی گەورەکەی هەرێمی گەلی کوردستان کەوە ئەو ناوچانە لە پاش ئازادکردنی عێراق وەروە پاش ئازادکردنی نەمانی ڕژێمی بەعز لەم ناوچانە کوردجارش دەتوانی دەستی بگاتەوە ئەو شوێنانە کە ئەو ناوچانەی کە پێشی تعریب کراون دەستی وەستا بکردەوە بەڵکو ماڵەکەی خۆیان بۆ خۆیان بگرنەوە. بەڵام جیداخە بەڕاستی لە پاش ماوەیەکی دوور و درێژەوە ئەبینین دووبارە هەمان هەڵوێست و هەمان بۆچوونی برا عەرەبەکانمان ئەتوانم ناڵێم بە شێوەیەکی گشتی هەموو عەرەب وەکو یەکە. بەڵام ئەو کەسانی کە زیاتر ڕێ و بۆچوونی شۆڤێنانیان هەیە لەسەر بۆچوونی گەلی کورد هەتا ژیانیشان مایە ناتوانن تەقەبولی ئەوە کورد کە ئێمە گەلێکین پێکەوە ژین پێکەوە ژیانمە هەڵبژاردووەکە بەگرژایی مێژوو کورد چاوی لە ئاشتی تەباییە. بەڵام بەداخەوە ئەبینین بڵێ حاکم بێگومان ئەم کێشانە کە لە دوای پرۆسی ئازادی عێراقەوە ناو بە ناو سەر هەڵدات بە هەر شێوەیەک بێت هەرجارە و بە شێوەیەک چارەسەر دەکرێت کە چارەسەرێکی کاتیە دووبارە سەر هەڵدەداتەوە. ئایا ئەمە دەگرێتەوە بۆەوەی کە دەسەڵاتی ناوەند توانای نییە بۆ ئەوەی کە ئەم کێشەیە چارەسەر بکا یاخود ئەوە هێز ئیرادەیەکی بەهێز نییە بۆ ئەوی بتوانرێ لە ڕەگ و ڕیشەوە ئەم کێشانە چارەسەر بکرێن پشت ببەسرێ بە مادەیەکی دەستوری کە هەمانەکە هیچ مادەی سەد و چلە. بڵێ من بەڕای خۆم ئاماگەڕیمەوە سەر بۆ دووشتۆی یەکە چەند ئیرادەیەکی ئەوتۆ نییە کە بتوان ئەو مادەیەکەوە لە دەستور دەستنیشانکرا بە مادەی 140 کێشەکان یەکلای بکرێنەوە. بە درێژەیەک ناوەند ئەو ئیرادە بەهێزەی نییە بتوانێت ئەو کێشە کۆتایی پێبین و کە بە درێژایی مێژوو گەلی کورد لەگەڵ ناوەندەوە ئەم کێشەی هەبووە. دوو ئیرادەی هەڵوێستی خۆمان هەنی بەڕاستی ئەگەر بێت و سیر کە نێوماڵی کوردش پەرتەوازی پێوە دیارە هەر کاتێک سەیر ئەوان کە زانیان نێوماڵی کورد پەرتەوازی نێارانی گەلی کورد نێارانی
هەرێمی کوردستان ئەم دەرفەتانە ئەقۆزنەوە ئەبێتی هۆی پشێوینانەوە لە منتیقانەوە. هەر کات و ساتیش گەلی کورد یەک دەست و یەک هەڵوێز بوو، ئەمان بێگومان ئەمانش سڵ ئەکەنەوە لەسەر ئەوەی کەوا نتوانن زەفەر بە گەلی کورد ببن و بتوانن خاکەکەی لێ پشێوێن و یاخود دەستی بەسەدا بگرن. کە بێگومان سیرەکەیم لە چەند ماوەیەکی ڕابردو و ئەمان هەموو لەلایەن هەموو لاەنەکان ڕوون و ئاشکا و نێوماڵی کوردش پەرتەوازیش پێوە دیار بوو. لاەنە سیاسیەکان بە تایبەتی ئەو لاەنە سیاسیانەی کەوا دەوری سەرەکی باڵان هەیە لە حکومەتی هەرێمی کوردستان و لە ناوەندی شەوە پەرتی بڵاویان پێوە دیار بوو، یەک ڕەنگ و یەک دەنگ نەبوون. ئەمە یەک لە هۆکارەکانیشانی ناکرێ بڵێ هەموو شتێک بێخینەوە ملی ناوەند و بڵێم بەدەرزێک سەرباری هەموو کێشەکان ناوەند بەغدا خۆی هۆکاری سەرەکیەکانە. من ڕاستە ئەمانە ئیرادەی گەلی عراقی بەتابەتی ئیرادەی ئەو سەرکردانە عراقانە کەوا کە دێنە حکومڕانی ئیرادەیەکی ئەو تویان نیە بتوانن ئەم کێشە ئێگزاری کۆتای پێبنی یاخوب من بڕی بکەن. بێگومان بە شێوەیەکی دەستوری و قانونیش بۆی دانرا، وەکو چۆن لە دەستوری شارەت پێدراوە لە مادەی 140 ئەتوانن بە شێوەیەکی قانونی ئەم کێشەیە چارەسەر بکەن، کۆتایی پێبینن. بەڵام ئەمانش ئیرادەیەکی ئەو تویان نیە. بەڵام لە هەمان کاتیش هەر ئەوان هۆکار و مسەبب نیە، بەڵکو ئێمە لە ناوخۆشمان هۆکاری سەرەچینە بە تایبەتی نێوماڵی کورد، پەرتەوازی نێوماڵی کورد، سەیرەکەی بە درێژایی ماوەی لەو ماوانەی ڕابردوو کورد پەرتی بڵاویش زۆری پێوە دیار بووە. بڵێ بێگومان خۆشبەختانە ئەبینی کە دوو ڕۆژ بەرێزەکان کە پەرلەمانی کوردستان هەموو فراکسیۆنەکان کۆبوونەوە بەیان نامەیەکیان دەرکرد. بڵێ سەبارەت بەم کێشانە ئینشاڵڵا لێرە بەولا بتوان بخۆیان دابستنەوە یەک ڕێزی نەوماڵی کورد پتەوتر بکەنێ بۆی هیچتر لە نیارەکانی گەلی کورد زەفەرمان پێ نەبن. بڵێ کاک حاکم، بێگومان ناکۆشیەکانی نێوگۆڕەپانی سیاسی کوردستان و نێوان لایەنەکان کاریگەری زۆری بووە، تەنانەت لەسەر پەیوەندیەکانمان لەگەڵ بەغدا لە زۆر بواردە. بەڵام من بەڕێزت ئێستا لە کۆتایی قسەکان تا ئاماژەت بە هەڵوێستی یەکگرتووی و یەکدەنگی فراکسیۆنە کوردەکاندا لە پەرلەمانی عراق لەسەر ئەم ڕووداوانەی ئەم دوایی گوندەکانی پەلکانە و ناوچەی دوبس و هەموو ناوچەی کێشە لەسەرەکان هاتوونەتە دەنگ. لە ڕابردوشدا، لە چەند ڕۆژی ڕابردوشدا، وەفدێکی فراکسیۆنی یەکێتی نیشتیمانی کوردستان لە پەرلەمانی عراق گەیشتە سەر ڕووداوەکە و توانی لەگەڵ پۆلیسی فدراڵی و لەگەڵ لایەنە ئەمریکاندا سنوورێک بۆ ڕووداوانە دابنێن. ئەم هەڵوێستەی کە ئێستا لەلایەن فراکسیۆنە کوردەکانەوە ئەینوێنن، پێویستە لە هەرێم چ پشتیوانێکی لێ بکرێت؟ وەکو پێشتر بینیمان لە پەرلەمانیش بەیاننامەیەک ڕاگەیەندرا، ئایا دەرکردنی بەیاننامەیەک بەسە یاخود ئەبێ وەفد ڕەوانی بەغدا بکرێ لەگەڵ لایەنە پەیوەندیدارەکانی و ناوچانە لەلایەن حکومیەوە لەسەر ئاستی ڕەسمی مامەڵە لەگەڵ ئەم ڕووداوانە بکرێ؟ بڵێ من لەسەرەتەوە دەستخۆشی لەو برادەران ئەندامانی هەواڵەکان مەکەم کەوا لە فراکسیۆنەکان کەوا هەمیان بێکەوە توانیان بەیاننامەیەک بدن. بەڵام ئەمە بەڕاستی کفایەت نییە. ئەکرێ ئەمانە چۆن بە شێوەیەکی قانونی چۆن ئەبینی ئێستاکە لە ناو شاری کەرکووک فەراغێکی یاسایی فەراغێکی قانونی هەیە. ئەمەش بۆ هۆی ئەوە ئەگەڕێتەوە کەوا تاکو ئێستا نەتوانراوە ئەو لایەنە کوردیانە یاخود ئەو ئەندامانەی کەوا لە ئەنجومەنی شارەوانی کەرکووکەوە کە هەمیان بیەکەوە کۆ بنەوە بتوان کە لیستی برایەتی پارێزگاری چکر بۆ ناوسانە دیاریکەن بە تایبەتی شاری کەرکووکە. من پێم وایە یەک لە هۆکارە سەرەکیەکان ئەوەیە کەوا نەتوانراوە تا ئێستا کە نێوماڵی کورد لە بەتایبەتی لە ناو شاری کەرکووک بەیەک ڕێزی بتوانن فراکسیۆنەکان بە تایبەتی لیستی برایەتی سەرکەوتنێکی گەورەی کاتی خۆی بەدەستێنەوە. ئێستاش بێگومان ئەگەر بێتی لیستی برایەتی کۆمیتۆ زۆرینەی هەموو پێکاتی کەرکووک پێک دێنی، ئەم لەم کاتەدا ئەتوانن بە هەر لە نێوان خۆیانەوە پارێزگارێکی کورد بۆ پارێزگای کەرکووک دابنێ. ئەمەش بەهۆی قانونی دەسەڵاتی یاسایەکانەوە هەموو شتێک ناتواندرێ بەبێ پارێزگا لە ناوچەکە جێبەجێ بکرێ. ئەبێتی هۆی ڕێگرتن لە بەربەستی بە تایبەتی لە ناو ئەو ناوچانەی کەواچێشیان لەسەر بەتایبەتی ئەو ناوچانەی کە بیانی غەدر لە میلەتەکەی ئێمە بکەن، غەدر لە کورد بکەن. ئەو کاتی کەوا فراکسیۆنەکان هەمیان گەڕانەوە ناو شاری کەرکووک و توانیان پارێزگارێکی کورد هەڵبژێرن، دەسەڵاتەکانی زیاتر بۆ هێزی لایەنی کوردی ئەگەڕێتەوە. ئەو کاتی پارێزگا دەسەڵاتی یەکەمی شارەکەی ئەبیت و ئەبیتە ڕێگر لە بەردەمی هەندێک شتەوە کەوا ڕێگانەدا ئەم پشێوە و بەرتبڵاوی لە ناو شاری کەرکووک و دەوروبەرەکەی بخوڵقێنێ. من یەک لە هۆکارەکان ئەمە بۆ ئەوە گەڕینەوە کە تا ئێستاەکە بە تایبەتی لەگەڵ ڕێزم بۆ برادرانی پارتی دیموکراتی کوردستان کەوا نەگەڕاونەتەوە بۆ شاری کەرکووک، کەوا بتوانن پارێزگارێک بەزووترین کات پێ هەڵبژێرن و کەوا لە ڕێککەوتنەکانی نێوان یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان بە شێوەیەکی عەلەنی و ڕەسمی ئیشارەت پێدراوە پێویستە بەزووترین کات پارێزگاری کورد بۆ ئەم ناوچانە دیاری بکرێت. بەڵام خۆشبەختانە ئەمە هەنگاوی یەکەم نراوە. فراکسیۆنە کوردەکان لە بەغدا های کەڵوێستیان ڕاگەیاند و بەڵام ئەمەش لە هەمان کاتدا کفایەت نییە بۆی پێویستە حکومەتی هەرێمی ناوەندی شەوە بە تایبەتی حکومەتی هەرێمی کوردستان بێتە دەنگ و لەسەر ئەو ناوچانە بتوانی وەفد ڕەوانی بەغدا بکا لێکۆڵێن لەسەر بکە بۆی بتوان چی دیکە ئەو ناوچانە کەوا گەلی ئێمەنە ڕاستە لە ناوچەدا بڕێنراوەکانن بەڵام لە ڕەسەڵەک و نەتەوەی کوردن
بە درێژایی مێژوو جوگرافیان شوە ئەم ناوچان ناوچەی کوردستانی بووە بۆی پێویستە هەڵوێستیان هەبیت و لەسەر بە تۆتوندی بێنە سەرخەت لەگەڵ ناوەندەوە بۆی بتوان چی دیکە زەڵم و زوڵم لەم ناوچان نەکرێ بە تایبەتی کە بینی سەیرەکەی لەسەر ڕۆژی ڕابردوو کە خەڵکی کرێکاری کورد خەڵکی فەلاحی کورد لەم ناوچانە بەرو بووکەی خۆی چاندی و خۆی پێوەمان دیگرووە بەڵام لە هەمان کاتیشدا ئەو خەڵکانەی کەوە لە نەتەوەی عرب نەتەوە پەرستەکانی عربەوە بیانێ بتوان دیسان بە زەبری هێز و زەبر و زەنگ بگەڕێن و ئەو ناوچان دەست بەسەر ملک و ماڵی گەلی کوردا برین ناوچانەکە لە چەند ڕۆژی ڕابردوو کە توانیان بێنە ناوچەی پەلکانەوانە خانەکانی گەلی کوردا ژیر بکەین بەڵام خۆشبەختانە برادان لەیان هاتنە دەنگ و توانیان ئەم کێشەی کۆتایی بەڵام ئەمە کیفایەت نییە بۆیە پێویستە بە تایبەتی لەس حکوومەتی هەرێمی کوردستان وەفدەشی باڵا تەشکیل بکە بنێری تێبەخدا بۆی چیتر زوڵم لەو خەڵکانەی هەرێمی کوردستان نەکرێت زوڵم لەو خەڵکانی ناوچەدا بڕاوەندراوەکان نەکرێتەوە گەلی ئێمەنە کە بینی لەناو بە تایبەتی لە شاری خانەقین لەسەر ڕۆژی ڕابردن بەڕاستی هەندێک شتی نەخوازدا و ڕوویداوە کە بینی ئاگر بەردان لە دەغڵودانی خەڵکی گەلی کورد یان داگیرکردنی ئەو ناوچانەی کە زەویزاری گەلی کورد بوونە کە بە درێژایی مێژوو بە شێوەیەکی قانونی ڕەچەڵەکی تاپۆی ڕەش و هەیتیانکەوانە ئەوانە ناوچەی و زەویزاری گەلی کورد بوونە بەڵام بەداخەوە بەهۆی یەکنەگرتووی نێوماڵی کورد و بەهۆی پەرتوبرازی پەرتوبڵاوی نێوماڵی کورد ئەوانیش بە دەرفەتێکیان زانیوە و دەسەڵاتی خۆیان یانی بێن و ئەو ناوچانە دیسان تەعریبی بکەن و لە ژێر ناویشی ترشەوە ئەمە پێویستی بە هەڵوێستی بەڕاستی پێویستە هەم هەرێمی کوردستان هەم ئەو فراکسیۆنانێکەوە لە بەغدادیان لە دەوری سەرچەند هەیە لە بەغدادەوە کە نوێنەراکیان هەیە بێنێ دەنگوە لە هەمان کاتیشدا ئەبێ سەرۆک کۆماریش هەڵوێستی جددی هەبی لەگەر ئەو لایەنانێکەوە لە بەغدادا نوێنەراکیان هەیە بتوان بەیەک دەنگ هەموو کورد ئەم کێشەی چارەسەر بکەن چیتر خەڵکی کورد نەچەوسێتەوە چیتری ئەو ناوچانە تەعریب نەکرێنەوە بەڕاستی ئەمە تەعریبێکی دووەم بەڕێوەیە بڵێ حاکم سەلاح بافیر چاودێری سیاسی سپاس بۆ تۆ کە ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە شاری هەولێر لەگەڵمان بوویت